گەورەی نەکردووە ئەوە؟ لە چوارچێوەی بانگەشە بۆ لیستی کۆمەڵی دادگەری کوردستان و ناساندنی کاندیدانی لە بازنەی پارێزگای هەولێر، ئەنجومەنی خەلیفانی کۆمەڵ بە ئامادەبوونی جەماوەرێکی بەرچاوی قەزاکە ئاهەنگێکی بەڕێوەبرد. تەبعەن ئەندامانی کۆمەڵ باوەڕی تەواویان هەیە بە مەسەلەی هەڵبژاردن کە دەزانن پرۆسەیەکی چارەسازنووسە زۆر گرینگە و ئەندامانی کۆمەڵ ئەم کارەی بانگەشەی هەڵبژاردن وەکو بەشێک لە عیبادەت تێی ئەگەن. بە ئەرکی سەر شانی خۆیان زانیوە و دڵسۆزن لە کارەکانیاندا، بۆیە ئەم شتە وای کردووە کە ئەندامان بە گڕوتینەوە، بە شەونخونیەوە، ماندوونەناسانە شەو و ڕۆژ تیمەکانیان ئیش دەکەن، کارەکەن لە ڕێی تۆڕە کۆمەڵایەتیەکانەوە، لە سەردانی مەیدانیەوە، بە تەلەفۆنەوە، بە هەڵواسینی پۆستەراتی کاندیدانەوە، لیستەوە. سوپاس بۆ خوای گەورە شەو و ڕۆژ خەریکن بەردەوامن. و لێشی بێ تاقەت نابێ وەکو گوتم کە دەبینین خەڵکانێک کەن لەسەر یانی بنەمایەکی پووچ شەو و ڕۆژ ماندوون شەو نخۆنیەکەن دەبێت ئێمە ئەمە ئەمە ئەولاترین ئێمە گڕوتین تێدا زیاتر بیت و شەو نخۆنی زیاتر بکەین چونکە ئەوە بە ئەرکێکی گرینگ ئەیزانین لە کاری ئیسلامیدا. لە ئاهەنگی سەرخستنی لیستی 285 ی کۆمەڵی دادگەری کوردستان لە قەزای خەلیفان، کاندیدانی کۆمەڵ داوایان کرد بۆ نەهێشتنی قۆرخکاری دەسەڵاتداران و بەهێزکردنی زیاتری کۆمەڵی دادگەری کار بۆ سەرخستنی لیستی 285 ی کۆمەڵی دادگەری بکەن. خەڵک لە هەرێمی کوردستان زۆر بێکارە، لە بێکاری ڕوو لە وڵاتانی هەندەران دەکا و لە دەریاکاندا دەخنکێ. گرانی کاڵا تەماشە دەکەن شتومەک بەڕاستی لە بازاڕەکان زۆر گرانە، ئەویش لە ئەنجامی ئەوەی ئەو شەریکاتانەی کە بازرگانی دەکەن یانی هی لایەنە دەسەڵاتدارەکانن بە ئارەزووی خۆیان دینن. بەڕاستی باس دەکرێت کە بازاڕی ئازاد هەیە، بەڵام بازاڕیان تەواو قۆرغ و مۆنۆپۆل کردوە، تەنیا بەرپرسە باڵاکانی خۆیان کە خاوەنی بازرگانی بەینەلمیللین، خاوەنی یانی شەریکاتی گەورە و زەبەلاحن، دەتوانن بازرگانی بکەن. کورە ئەوەندە ئیسلامیە نەمینن نوێژیش دەکەنە عەیب مزگەوت عەیب دەبی حیجاب عەیب دەبی نیقاب عەیب دەبی ئێستا مەکتەب هەیە لە هەولێرێ ثانەویە و متەوەستێ و ئیعدادیە دەرێ نابی تەڵەبە نیقاب بی نیقابم ناوێ بە ئاشکرا وەک چۆن لە فەڕەنسا و ئەو لا ئیملا و شتان دەکەن وردە وردە ئەگە هەیبەتی ئیسلامی نەمینی ئەگە هیچ نوێنەرەکمان نەبی ئەوە ڕوودەدا کە دەیبینن وردە وردە بەڵام ان شاء اللە بە حەول و قوەتی خوای گەورە پاش حەول و قوەتی خوای گەورە بە هیمەتی ئێوە نابێ ئەو شتە بمینی دەبێ ان شاء اللە ئیسلام بە قوەتر بی موسڵمانان بە قوەتر بن ئەو جەمعە بە قوەتر بی ئەو جەمعە نەکەوی ئەمە مەسئول نینە پێش ئێستا ئەگەر شتەک زەعیف بووبی ئێستا لە سەردەمی مە خوای گەورە لەوەی لەمە لە دەپێچتەوە دەڵێ لۆ لێگەڕان کۆمەڵی دادگەری زەعیف بی بەڵام پاشەوەی ئەمە مردین خۆ خوای گەورە لەمە ناپێیستەوە ئی قەدیمیش لەمە ناپێیستەوە لۆ لۆ زەعیف بوو بەڵام ئێستا لە ئێمە دەپێیستەوە. بە دەستی خۆی کتێبی تهافت الفلاسفە ی دانا. کۆمەڵی دادگەری کوردستان لە ژێر دروشمی لەگەڵتاندا ڕاستگۆین بە ژمارەیەک کاندیدی شارەزا و بەتوانا بەشداری لە هەڵبژاردنی یانزەی مانگی ئەنجوومەنی نوێنەرانی عێراق دەکات و داوای پاڵپشتی لە خەڵکی دەنگدەری هەرێمی کوردستان دەکات. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، قەزای خەلیفان.